تچوومە سلێمانی، سپاس بۆ خوای گەورە بوومە مەراقیبی بینایەکی مامم لەگەڵی براکەمە، لۆنەوە دەسم کرد بە ئیشکردنی تەسیساتی ئاو و ئاوەڕۆ، وەسایەکمان هێنا، وەسا حەسەنی ناو بوو، وازانم درۆم نەکردووی هەڵەبجەیی بوو، لوێنەوە من دەسم بەم ئیشە کرد. ئەم ئیشە یەکەم جار لەگەڵمە هاوکاریمە کرد، دەی وردە وردە دیقەتی دەسیمە دا و ئەمانە، زۆرم پرسیار لێ کرد، تەنانەت وای لێ ئەهات تووڕە ئەبوو، وای لێ هات تووڕە بووم، تووڕە مەبە، من ئەمەوێ فێری ئەم سەنعاتە بم، ئەمەوێ فێر بم، چونکە ئەمەوێ سبەینێ وەکوو تۆ ئیسفادەم بۆ دین و ژینی ئەم میللەتە هەوێ. بەڵێ دیارە ئێستا وەرزێکە وەرزی سەرمایە زستانێکە بەڕاستی ئێستا من لێرە وەستاوین هەرچە خۆرەتاو بەدەرە بەڵام سەرماکەی زۆر بێ ئەندازەیە تو بە سەرما و گەرما هەر خەریکی ئەمیشەی ڕۆژانە؟ قوربان ژیان گەرما و سەرما ناپرسێ، ژیان تۆ پێویستت بە شتێک بێ ئەوێ چی سەرما بێ ئەوێ چی ئەو کارە ئەنجام بەیت، بەڵام هەتاکو غەیری ئەوە نەبێ ئیشی کاویە نەبێ، چونکە کاویە نەگاتە حەدی خۆی بەڕاستی ئەو لینجانەیە گە پێوەتی ئەو لینجانە نەیتاوێنێتەوە سبەینێ ئاوەدا لەوانەیە مانگێک ئەو نەدا یان لەوانەیە یەکسەر بیدا ئیتر چۆن کاویەکە پێی بوێرێ ئاوای کە. کاک سۆران دیارە ئێستا ئێمە لە خوارەوە پێشەوە بێینە سەرەوە چاڵی زۆر گەوڕە دەبینین بۆ بۆڕی ئاوەڕۆ هەڵکەنراوە. بەڵێ. هەر خۆشت دەچێ ناو ئەو چاڵانەوە و بەستنی ئەوانەش خۆت دەیکەی؟ بەڵێ ئەوە گشتی بۆ نمونە ئەو ستافەم لەگەڵە خۆم جار وایە بڕینیان بۆ کەم ئیتر چۆن مەسەلەن ئەو شوێنەیە کە پێویستی خۆم کا ئەچمە خوارەوە پێویستی خۆم نەکا بەڵام دوایی خۆم گشتی دێم ئەچمە ناوی ئەچمە ناوە ناوخەنەکەکەوە تەنشینی لێدەم تەرازوی لێدەم لە کولی سامتی مەترێک سامتینێکی ئەدەمێ لەبەرەوەی ساندەر ئەوێ مەترێک مەترێک سامتینێک بێ لەبەری زیاتر نەبێ ئەو پیسایە بۆ بۆریەوە نووسێ سبەینێ بۆگەن نەکا و نەگیرێ. بەڵێ بەڵێ واتە کاک وەستا سۆران جگە لەوەی کە لە ڕێگەی ئەم پیشەیەوە توانیویەتی بژێوی ژیان بۆ خۆی و خێزانەکەی دابین بکات، خەڵکانێکی دیکەش بەهۆی پیشەکەی تۆوە توانیویانە سوودمەند بن لە تۆ؟ بەڵێ بەڵێ سپاس بۆ خوای گەورە تا ئیسا ئەوە دوان وا خەریکە فێر وەساییەکم دانێک تریشم فێر وەسایی کردووە الحمدللە ئەو تاعین بوو ئیستا لە قەڵای سوسێ دەوامی لە قەڵای سوسێیە بەڵێ 10 ساڵ 10 ساڵ زیاتر لەگەڵما بووە، تەنانەت نەیەزانی کاوێ بگرێ، الحمدللە بووەتە وەسا، بەڵام ئیستا تاعین بووە. لەوانەیە ئیشی وەسایی تۆزێ زەحمەت بێ، چونکە کە تاعین بوێ لەوانەیە ئەم کاتێک بۆی نەکرێ.